ئەمە headphone ە نوێیەکەی ئەپڵە، AirPods Pro دووە، واتە نەوەی دووەمە و شێوازی ناسینەوەشی زۆر زۆر ئاسانە. لە تەنیشتەکەی شێوەکەی بەو شێوازی دەتوانی شتە هەڵگرێکی پێوە بکەی، دەتوانین بەو شێوازە هەڵی بگری، لەگەڵ سویچ بەو شتانە connect کەی بەو شوێنە. و لە خوارەوەش شوێنی speaker ێکمان هەیە کە پێشتر speaker ی نەبوو. گەر لێت ون بایە، دەبایە بە Find My، بە app ی Find My لە ڕێگەی دەنگی AirPods ەکان بیدۆزیەوە. بەڵام ئێستا کاتێک کە charge ی دەکەی و یاخود لێت ون دەبێ، توانین music پێ بکەی، دەنگێکی لێوە دێ، باسانتر دەیدۆزیەوە. بەڵام گرنگەکە ئەوەیە ئەوە نرخی 250 دۆلارە، شایانی ئەو پارەیە و لە بۆ چێە و سوودێکی هەیە ئەو AirPods ە بەکاربینی لە چاو ئەو AirPods ە تەقلیدانەی کە لە بازار هەیە بە نیوەی نرخ یان بە چارەگەکی ئەو نرخە؟ با باسی بکەین. زیاتر لە 2 هەفتەیە لامە، شتە باش و خراپەکانتان پێ دەڵێم. ئەو ڤیدیۆیە بە سپۆنسەری iSenterە، زۆر سپاسیان دەکەم بۆ ناردنی ئەو AirPods ە بە دیاری لە بۆ channel ی ژیر. iSenter بریکاری فەرمی کۆمپانیای ئەپڵ لە عێراق، لە ساڵی 2013ەوە دەستیان بە کارەکانیان کردیە. هەموو بەرهەمەکان بەردەستن کە ئەپڵ دروستی دەکەن. لە ئێستادا هەموو مۆبایلەکان 2 ساڵ زەمانیان هەیە بە پێی ڕێنماییەکانی ئەپڵ کە لە ماڵپەڕی خۆی ئیشارەتی پێداوە. هەر بەرهەمێک کە کڕیار بیەوێ دەتوانێت داوا بکا، پاشان iSenter بەردەستی دەخا بۆ کڕیار بە شێوەی تەڵەب خاس و customize یش، واتە دەتوانی بە ئارەزووی خۆت هەر ئایفۆنێکە، هەر کەلوپەلێکی ئەپڵە لە iSenter داوا بکەی. گەر سەردانیشیان بکەی ئەو شوێنەی کە دیزاینیان کردیە، لە ڕێگەی agent ێکی ئەپڵ ڕێکی دەخەن، تەنانەت دانانی شوێنی case و دانانی cover و هەموو store ەکە لە ڕێگەی agent ێکی ئەپڵ دیزاین کرایە. بەرهەمەکانی ئەپڵ بە نرخێکی زۆر زۆر گونجاو، دەتوانم بڵێم ئایفۆنی نوێ لە لای ئەوان بە هەرزانترین نرخ بەدەستم کرد و 2 ساڵ زمانی ئایفۆنیان هەیە و ساڵێکیش زمانی ئەو AirPods و هەروە Apple Watch و ئەوانیان هەیە. زۆر سپاس بۆ iSenter بۆ سپۆنسەری کردنی ئەو ڤیدیۆیە. من AirPods ی Pro یەکم بەکارهینا لە ماوەی 2 ساڵ تقریبا، شتێکی وابوو. من خۆم عاشقی headphone م، لە بۆ PlayStation، لە بۆ یاریکردن headphone ی PlayStation بەکاردێنم، ئەوە نوێیەکەیە کە زۆر زۆر نازدارە. لە بۆ کاتی stream کردن و live و ئەو شتانە earphone ێکی لەو شێوازەوە، earphone دەستە ناو گوێت، earphone ێکی لەو شێوازە بەکاردێنم کە زۆر زۆر quality دەنگی باشە و لێ ڕازیمە. لە بۆ مۆنتاژکردن و ئەو شتانەش AKG ێکی بەکاردێنم کە زۆر زۆر نازدارە quality دەنگی، واتە تۆنێک headphone بەکاردێنم لە هەموو کاتێک بەردەوامیش phone. بەڵام ئەو کاتانی کە مۆبایل بەکاردێنم، AirPods ێک دانەیەک لە گوێ دەخەی بەو شێوازە، کێشەت نییە و دەنگیشی quality دەنگی بەجددی نازدارە. ئەو ماسفاتە نوێیانەی کە لەوە هەیە لە AirPods ە ڕابردووەکەی نییە، شتێکی وا گرنگ نییە کە لێرە هەیە و لەوانی دیکە نییە، بەڵام باشترکردنمان هەیە. چۆن؟ یەک لە ماسفاتە خۆشەکانی AirPods Pro ی ئەوەیە کەەوە سێ mode ی جیاوازی هەیە. یەکێکیان بەناوی transparency mode و off مان هەیە و noise cancellation مان هەیە، کە من هەوڵ دەدەم بە شێوەی demo و تاقیکاریەک پێتان بڵێم جیاوازەکەیان چییە. Transparency بۆ نەوەی کە گوێتان لێیە، گوێتان لە دەنگی background دەبی، زیاتر گوێتان لە دەنگی background دەبی و گوێتان لە دەنگی music کەش دەبی. بۆ نمونە ئەگەر بیکەینە off، بەو شێوازەی لێ دێ. و ئەگەر بیکەینە noise cancellation، دەنگی background نامێنێت، تەنیا گوێت لە دەنگی music ە یاخود هەر شتەکە کە play ت کردێ. ئەوە جیاوازیەکەیتیان. AirPods ی Pro یەکیش ئەو ماسفاتەی هەیە، Pro دووەکەش ئەو ماسفاتەی هەیە، بەڵام لە Pro دووەکەی noise cancellation ەکە یەکجار بەقوەترە، یعنی بە شێوەیەک کەوا مەحاڵە گوێ لە دەنگی شتێکە بی ئیلا گە دەنگەکەی یەکجار بەرز بی، کپ دەبی، گوێ لە هیچ نابی. نمونە بەو شێوازە بێدەنگە. Off ەکەی خۆشترە، یعنی لەو شێوازێکەوە جێت لێیە بەڵام ئیزعاجت ناکە دەوروبەری خۆت، تەنیا گوێت لەو شتێک کە جێ ڕادەگری. Transparency ەکەی زۆر زۆر باشتر کرایە. بۆ نمونە گەویت phone ێ بەکاردێنی لە دەرەوەی، بمنە لە بازاڕی، لە شوێنی پەڕینەوەی، مەسەن لە شوێنی پەڕینەوە دەتوێت گوێت لە headphone بی وەروە گوێ لە دەوروبەری خۆشت بی، هەمە سیارەیەک لێت نەدا، دەتوانی transparency ەکەی بەکاربینی، هەم گوێ لە دەنگی دەوروبەرتە بە شێوەیەکی زۆر زۆر باشتر، لەبەرەوەی ئەوە مایکرۆفۆنی هەیە و speaker یشە، مایکرۆفۆنەکە وەری دەگری و speaker ەکەش دیداتەوە، زۆر زۆر باشتر کرایە. وەروە هاتنی level ی دەنگ لە بۆ ناو گوێت بە شێوازە کەمی دەکاتەوە کە جێت ئەزێت نەدا. بۆ منە لە شوێنێکی کەوا ئەپڵ دەڵێ، بۆ نمونە شوێنەکەەوە دەنگی یەکجار بەرزە، بۆ منە لە شوێنێکی کەوا کریکار کاریە دەکا، ڕاستەخۆ level ەکەی دیکاتە ئەو level ێکەوە جێت ئەزیێت نەدا، کە یەکجار سەرنجاچەوە زۆر بەسەری ئیژە و کارە دەکە کە هەست پێ ناکەی. شتێکی زۆر خۆشی نوێی زیاد کردی، ئەویش زیادکردنی level ی دەنگە. بۆ نە پەنجەت لە بۆ سەریان لە بۆ خوارێ، وا دەکە کەوا level ی دەنگ volume بەرز بتەوە بێتە خوارەوە، تەنیا بە داگرتنی ئەو لا تەنیشتەی کە یەکجار نازدارە. پێشتر شتە نەبوو، ئەسە زیادیان کردیها. بێگومان پێشتر لە چەندین headphone ی دیکە ئەو تایبەتمەندی هەبوو، بەڵام یەکەم جار ئەپڵ ئەو شتەی بکە کە یەکجار بە دڵمە. وە بە گشتی sound quality ەکەیان باشتر کردیە، زیاتر جێت لە دەنگی bass ەکەیە، بۆ نمونە کە music ێک play دەکەی پێشتر تەقریبەن flat تر بوو، ئێستا زیاتر گوێت لێیە، وەروەها جێت لە هەموو ڕیتمی music ە بە هەموو شێوازەکان کە من زۆر لە music شارەزا نیمە بێگومان، بەڵام زۆر حەز دەکەم گوێ لە music ڕابگرم، بۆیە headphone لای من گرینگە. So گوێگرتنی music background ەکە و vocal ەکە دەنگەکەش بە تەواوەتی لێکیان جیا دەکەیەوە، بە تایبەتی پێویستیش ناکە دەنگکە زۆر زۆر بەرز کەیەوە تاوەکو گوێت لە هەموو ئالەتەکانی مۆسیقای بیکە ئەو headphone ەت لە گوێیە. نرخیان گرانە، نرخیان 249 دۆلارە کە پێم وانیە لە بۆ هەموو کەسێک بی، بەڵام بۆ کەسانێک کە وەکوتم حەزیان زۆر لە headphone ە و headphone یش زۆر بەکاردێنن، دەیانەوێت بەردەوام headphone یان لە جێبی لە بۆ هەر کارێک، من دەتوانم من مۆنتاژیش بەو headphone ە دەکەم ئەگەر بەسەر کۆمپیوتەری ئەپڵ تاقیکەمەوە، لەبەرئەوەی connect ی لەگەڵ ئایفۆن و ئایپاد و لاپتۆپی ماک زۆر زۆر ئاسانە. بۆ نمونە کاتێک کەوا ئایفۆن بەکاردێنم ئەو headphone ەم لە جێیە لەگەڵ ئایکلاود connect دەبی، مۆبایلەکەم قوفل دەم و داینێم بێمە سەر ئایپاد یەکسەر ڕاستەوخۆ بێ ئەوەی دەستکاری هیچ بکەم لە ڕێی ئایکلاودەوە خۆی دەنگی ئایفۆن ئایپادەکەم دێتە ناو گوێم لە ڕێی headphone ەوە بەبێ ئەوەی دەستکاری هیچ بکەم. ئایپادەکە قوفل دەم بچمە سەر بەرهەمێکی دیکەی ئەپڵ بۆ نمونە لاپتۆپی ئەپڵ ماکبوکێک ڕاستەوخۆ دەنگی ماکبوک دێتە ناو گوێم، واتە زۆر بە جوانی synchronize کرایە بێ ئەوەی تو یەک حەرەکەی زیادە بکەی. پێویست ناکە بلوتوس بکەیەوە دایخی و connect ی کەی هەموو جارێ، پێویست ناکە تەنیا داینێ و بیکە ئیشەکان لە بۆ دەکە کە ئەوە لە بۆ من یەکجار سوودی هەیە. بەڵام لە بۆ کێ سوودی زیاترە؟ ئەگەر لە دەرەوەی لە بازاڕی بەردەوام تەلەفۆنت لە بن گوێ، پێویست ناکە مۆبایل بەردەوام ئاوا لە گوێت بگری. AirPods ێک شەرت نییە ئەو Pro یە، بەڵام هەر AirPods ێک لە گوێ بی یەکجار ئیشەکەت ئاسانتر دەکا. شەرت نییە ئەو AirPods Pro یە بکڕی. گوتم نرخی گرانە و شایانی کڕینە لە بۆ هەندێک کەس، بەڵام لە هەموو خەڵکی نەخێر. AirPods ەکانی دیکەش بەکاربێنی ئەو کێشەیە نابێ، بەڵام تکا دەکەم لە تەقلید دوور ببنەوە. زۆر خەڵک هەیە دەڵێن ژیر جیاوازی چییە ئەوە لەگەڵ دانەیەکی تەقلید کە بە شێوە هەر هەمان شێوەنە. بەڵێ من هەمە دانەیەکم هەیە بەڵام لێرە باسی ناکەم لەبەرئەوەی نامەوێ ڕیکلام لەو شتی fake بکەم. هیچ جیاوازی نییە لە ڕووی شکلەوە هەر هەمان شکلن. لەوانەیە لە ڕووی ئەو شتە نوێیانەی کە لەو AirPods ەی زیاد کرایە تەقلیدەکان هێشتا دایان ناب یان دایان ناب من نەمدیتیە، بەڵام quality دەنگ بەڵێ هەست پێ دەکەی و connect کردنی لە ڕێگەی بلوتوسەوەیە، یانی هەموو جارێ تو بلوتوسی خۆت بکەیەوە connect ی کەی ئینجا connect بی، یانیش لە ڕێ بلوتوس connect دەبی خۆی ئۆتۆماتیک fake ەکان، بەڵام ئەو حەرەکەی نییە کە باسم کرد بۆ منە لەسەر ئایفۆن بچیە ئایپاد لە ئایپادی بێ شتەکی دیکەی ئەپڵ ئەگەر چەند بەرهەمێکی ئەپڵ لە یەک کاتدا بەکار بینی ئەو synchronize ەی لەگەر ئایکلاودی نییە، ڕاستە interface و شتەکانی وەکو یەکە بەڵام وەکو وەی نابن یا وەکو بەرهەمێکی ئەسڵی ئەپڵ نابن. وەکو وتم نرخی گرانە زۆر خەڵک پێویستی پێ نییە، بەڵام ئەو کەسانەی کە پێویستیان پێیە لەبەر ئەم headphone زۆر بەکاردێنن زۆر زۆرم بەدڵە. و AirTip ەکانیشی ئەوجارە سێ سایزی دی سایزی بچووکتری دانایە دەتوانێت ئەو کەسانێک کە گوێیان زۆر بچووکە دەتوانن بچووکتر بەکاری بینن و ئەو کەسانەشی کە حەزیان لەو پارچە لاستیقە نییە کە دەستە ناو جیان ئەو ساڵیش هەر ئەو شتەی هەر هەیە واتە ئەلەجێتە و هەست پێ دەکەی بەڵام بیکەی transparency تۆزێک ئەو لاستیقە تۆزێک مرتاحتر دەبی لەبەرئەوەی دەنگی دەرێ زیاتر دێ بەڵام دەنگە دەرەکە دەنگی دەرێ تەبیعی نایەتە ناو جێ لە ڕێگەی مایکرۆفۆنەوە وەردەگری بە speaker دەداتەوە جێت بەو شێوازەیە وە spatial audio شی هەیە کەوا دەکا کەوا کاتێک کە تۆ هەردوو headphone ت لە گوێیە spatial audio ئیشی چییە بە شێوەی 3D حەی دەنگ دێتە ناو جێت نەک لە بە شێوەی right و left کاتێک سەریشت دەسوڕێنی میوزیکە لەگە سەرت دەسوڕێ یان لە لایەک کەم دەبتەوە لایەکەی تر زیاد دەبی و کات دێ ئەو لایەش بە هەمان شێوە لایەک کەم دەکات لایەک زیاد دەکات توانی جێگیری بکەی head tracking ی بکەی لە هەردوو لا هەر هەیە بەڵام ئەوش حرەکەیەکی خۆشە بۆ کەسانی کە بە شێوەیەکی جیاواز گوێ لە میوزیک بگرن. وەکو پاتری ئەوەندەی بەکارم هینێ زۆر زۆر لێ ڕازیم یعنی ئەوی پێشترش لێ ڕازی بووم بەڕاستی من عادەتەن لە کاتی کارکردن زۆر ئەو headphone ە لە گوێ دەکەم دانەیەکم هەر لە گوێ زۆربەی کات لەبەرەوەی مەسەرەن کاتێک تۆ لەگەڵ برادران مەسەر ڕاوەستای ڤیدیۆیەک تەنیا دەتەوێت خۆت گوێت لێبی یەک دانە لە گوێ بی هەم گوێت لە برادەرەکان دەبی و هەم headphone ەکەش بابەتەکەی دەتەوێت دەتوانی بەس بە خۆت گوێت لێیە ئەوە شتێکی باشە من تقریبا بە case ەکەشەوە بەشی هەفتەیەکم دەکە بە کاملی بەش هەفتەیەکت دەکە wireless charge یشە دەتوانین لەسەر pad ێک دایبنێ charge بکاتەوە. لێ ڕازیمە پێم وایە headphone ێکی نازدارە نرخی گرانە ڕاستە بەڵام بۆ کەسانی کە ئیشیان پێیان حەز دەکەن AirPods ێکی باشیان لە گوێبی quality دەنگی زۆر زۆر بەرز بی زۆر گوێ لە میوزیک دەگرن یان دایانە noise cancellation ەکەی تاقیکەنەوە کەوا دەنگی دەرێ بە هیچ شێوەیەک نێتە ناو گوێت شتێکی زۆر زۆر نازدار و ڕاقیە. سپاس بۆ سەیرکردنی ئەو ڤیدیۆیە تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن و ئەگەر دەتانەوێ ئەو headphone ە pre-order بکەن بەو sticker ەی کە دەتانەوێ بە customize ەوە لە ئای سەنتەر دەتوانن ئەو کارە بکەن ناوی خۆتان بنووسن یاخود فۆرمەکەیان پڕکەنەوە دەگاتە دەستت بە نرخی ئەپڵ کە 249 دۆلارە. تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.